سڵاوتان لێبێ هاوڕێیان، لە کەناڵی ڕەگەوە لەگەڵتانین. باسی سیستمی بەڕێوەبردنی ڕێستۆرانت و کافێ و ڕێست کافێکان دەکەین. دەڕۆینە سەر باسکردنی بەرنامەکە. وەکو دەبینی سەرەتا فۆرمی چوونە ژوورەوەمان هەیە کە هەر کەسێک و ناوی بەکارهێنەر لەمێ دەتوانی زیادیکەی. بۆ نمونە ئێمە بەو شێوە داخڵ دەبین، کلیک لە چوونە ژوورەوە دەکەین. وەکو دەبینین ئەمە سیستەمەکەیە. سیستەمەکە تەبعەن سیستەمێکی زۆر زۆر جوانە، سیستەمێک کە مۆدێرن دروست کراوە، زۆر زۆر ئاسانە بەکارهێنان، لە هەمان کاتە زۆر بەقوەتە. ئێمە باسی بەشەکان دەکەین بە گشتی. ئەگەر دیقەت بەن لەمێ یەکەم شت چیمان هەیە؟ بەشی جۆری خواردن. بۆ نە تۆ لەم ڕێستۆرانتەی تۆ چەند جۆرێک خواردنت هەیە. بۆ نمونە ئیتر دەتوانی بە کوردی بێت، بە عەرەبی بێت، بە ئینگلیزی بێت، هەر شتێک بتەوێت بینوسی. بۆ نمونە بەشی مەشویاتت هەیە، بەشی شلە و برنجت هەیە، دەتوانی بەو شێوە جیای کەیتەوە. ئەگەر بۆ نمونە با بڵێین fast food ت هەیە، دەتوانی جێی کەیتەوە، ئەوانەی کە پیتزا بەلایەکەوە و شاورمە بەلایەکەوە. بۆ شێوە ئێمە جۆرەکانمان دیاری کردووە. بۆ نمونە fresh juice ەکان یانەکو hot drink ەکان، خواردنە گەرمەکان. ئیتر بۆ ئەوەی هەر شوێنێک کە خواردن پێشکەش کات ئەم سیستەمە بۆی گونجاوە. دەتوانی لەمێ جۆری خواردنەکان دیاریکەی، ناوی جۆری خواردنەکە بنووسی یان وێنە، ئیتر ڕەنگی بنچینەکەی بۆ دیاریکەی، دەتوانی تۆمارکردنی بۆ بکەین و بەشەکان جیا بکەینەوە. ئێمە چەند بەشێکمان داناوە، دەتوانی بە دڵی خۆت سفری کەیتەوە یان بیگۆڕیت ناوەکانیان. دێنە سەر لیستی خواردن. ئێمە کۆمەڵێک خواردنمان لەمێوە کۆبین، کۆمەڵێک خواردنمان زیاد کردووە. لەمێ ناوی خواردنەکە دەنووسین کە ئینجا عایدی چی بەشێکە، تر نرخی خواردن. ئەگەر بە بڕ هەت بوو لەمێ دەتوانی بە بڕ داخڵیکەی، ئەگەریش نەت بوو دەتوانی هەر بە بۆ شێوە. ئیتر دەتوانین بۆ شێوە ناوەکەی بنووسین یان وەکو وێنەکەی بگۆڕین، دەتوانین تەنانەت ڕەنگەکانیشی بگۆڕین بۆ ئەوەی ئاسان بێت بۆ ئیشکردن. گرنگترین بەش کە هەمانە بەشی فرۆشتنە. باشە، یان پێش ئەوەی بڕۆینە سەر بەشی فرۆشتن مێزەکانمانیش هەیە. بۆنە تۆ چەند مێزت هەیە لەم لە هینەکەتە، با بڵێن لە چێشخانەکەتە، هەموو مێزەکان لەمێ تۆمار دەکەی. ئیتر لە ژمارەیەکەوە تاوەکو هەر چەندێک تەوێ. بۆ نێمە 21 مێزمان تۆمار کردووە. گرنگترین بەش وەکو وتمان بەشی فرۆشتنە. باشە، کاتێک فرۆشتن دەکەی، بۆ نمونە کەسەکە لەسەر چی مێزێک دانیشتووە، بۆنە مێزی چوار، کلیک لە مێزی چوار دەکەین، بەو شێوە بەرنامەکەمان بۆ دەکرێتەوە. ئەگەر دیقەت بەن لەم بەشە بەشەکانی هەمووی جیا کردووەتەوە و ئەمەش هەموو بەشەکانی تایە. بۆ نێمە تەنها ڕۆینە بەشی hot drink ەکان. تەبعەن ئەمە گەر شاشەکە لەمس بێت دەتوانی بە لەمس ئیشی لەگەڵ کەی بێ هیچ کێشەیەک. باشە، بۆ نمونە hot chocolate کلیکی لێ دەکەین، وەکو بینی ناوی hot chocolate ە، بڕ یەک دانە، توانین زیا و کەمی بۆ بکەین بەو شێوە یان کەمی کەینەوە نرخەکەی و کۆ دەتوانین بیزڵیتەوە ئەگەر ویستت. باش، بۆ نمونە coffee long ئەمەشی بۆ زیاد دەکەین. ئێستا کۆی گشتی 7000ی کردووە، هەمووی بۆ حسابەکە، ئەمە بە چوارە، ئەمە بە سێیە. باشە، ئەگەر بۆ نمونە ویستت سێرڤسی بۆ زیاد کەی، ئەگەر تۆ بۆ نمونە سێرڤستان هەیە، چوزانم باجتان لەسەرە شتێک، کلیک لەمە ئەکەی سێرڤسی بۆ زیادەکە. لێخۆشبوون ئەگەر ویستت داشکاندنی بۆ بکەی لەمێ داشکاندن بڕی داشکاندنەکە ئەنووسین. باش، سەیکەن ئەم سیستەمە زۆر زۆر بە شێوەیەکی professional دروست کراوە. ئەگەر دیقەت بێن لەمێ پێتەڵێ ناردنی داواکاری، کە ئێمە کلیک لە ناردنی داواکاری ئەکەین ڕێک ئۆتۆماتیکی ئەو شتێک کە داوامان کردووە دەچێت بۆ کوێ؟ ئەگەر ینی پرێنتەر لەگەڵ مەتبەخە ڕەبت کرابێت ڕێک ئۆتۆماتیکی دەڕات بۆ مەتبەخ، ڕێک ئۆتۆماتیکی دەڕوا بۆ مەتبەخ. وەکو بین ئێستا ئێمە ڕەبت نییە بە پرێنتەرەوە، دەڕوا بۆ مەتبەخ، شێفەکە ئەو کاتە ئەیبینێ. باش تەواو، ئێستا ئێمە ئەگەر سەیکەین، ئەگەر بڕۆینە بەشی فرۆشتن یان باسێکە مێزی چوار زەردە، بۆ لەبەرەوەی مێزی چوار خەڵکی لەسەرە و کاکە ئەوەیان داوا کردووە، داوای ئەو دوو شتیان کردووە. ئەگەر ویستی شتی تری بۆ زیادکەی دەڕۆیتە سەر مێزی چوار و بۆ نمونە ئێمە مانگۆی بۆ زیاد دەکەین، وەکو بینی نرخەکەی زیاد بوو. باش، بۆ نمونە تۆ دێیتەوە ڕۆیتە بەشی فرۆشتن، سێرەکەی لە مێزی یەکیش خەڵکی تایە و ئەتەوێت بۆ ئەوانەی شت بفرۆشی، تەواوەکۆ بینی بۆ شێوە شتمان فرۆشت. یان ئەگەر بتەوێت بۆ نمونە پرێنتەرت نەبێت لە مەتبەخ، تەنها توانی بەدەنگی پێی بڵێت یان هەگو بە هەر شتێکی تر توانین ناردنی داواکاری بۆ نەکەین. سێرەکەین ئەگەر ببینین لە مێزی یەکەوە لە مێزی چواریشە خەڵکمان هەیە. بۆ نە لە مێزی چوارە ئەڵێ داوای حیسابەکەت، ئەڵێ کاکە پارەکەم چەندێکە یان حسابەکەم چەندێکە. تۆ کلیک لە داواکردنی پارە دەکەی، داواکاری پارەکە نێدرا ڕێک ئۆتۆماتیکی چی لە ئەو پرێنتەرەی کە لای خۆتە. باشە، ئەو پرێنتەرەی کە لای خۆتە وەصلەکەت بۆ دەرەهێنێت کە حسابەکەی تۆ ئەیخەیتە ناو وەکو با بڵێن وەکو دەفتەرێکە شتێکی وایە، وەصلەکەت بۆ دەرەهێنێت تر بەدەست گارسۆنێکەوە شتێکەوە پێی ئەدەی ئەیبا بۆ لای کەسەکە. ئیتر بۆ نمونە تۆ. تەواو کەسەکە دێ بۆلات ئەها سوورە بێت یانی داوای پارەی کردووە تەواو. بۆی بزانین کەسەکە دێ بۆلات ئەڵێت کاکە پارەکەت بۆ هێنێت تۆ ئیتر تەواو کە پارەکەت لێ وەرگرت کلیک لە چیەکەین؟ کلیک لە فرۆشتنەکەین کە تەواو کلیکت لە فرۆشتن کرد وەستێکی تر دەرهێنێ وەستی فرۆشتنی پێڵێن ئەمە وەستی فرۆشتنەکە دەرهێنێ وەکۆ بینی بۆ شێوە و دەتوانی پێی بدەی بۆ شێوە دەتوانی پێ بدەیت دەتوانی پێشی نەدەی ئەگەر ویستت. تەواو ئەگەر ئێستا ئێمە دیقەت بەین مێزی چوار بەتاڵە و هیچ کێشەیەکی نییە. بۆ نمونە لە مێزی یەک دێ بۆلات دەڵێ کاکە ئەویش داوای پارەت بۆ داوای پارە ئەکا. داواکاری پارەی بۆ ئەکەین داواکاری پارە نێدرا تا وەسڵێکی بۆ دەرەکە ئیتر تۆ بەدەست کەسێکەوە ئەینێری بەدەست شاگرتەکەوە ئەینێری بۆ ئەوەی بیبات بۆ لای وەسڵەکەی بۆ ببات. وەکۆ بینی ئێستا سوور بووە. کلیک لە ئەگەر کلیک لە فرۆشتن بکەین کلیک لە فرۆشتن بکەین تەواو وەستی فرۆشتنەکەی پێ ئەدات و کابرا ئەتوانێت کاکە خواحافیز. ئێستا لەبەرئەوەی ئێمە ڕەبت نییە بە printer ەوە بۆ شۆ بمانی دەرەکات بەڵام ئەگەر ڕەبت بێت بە printer ەوە ڕێک ئۆتۆماتیکی لە printer ەکەوە ئەیهێنێ. باش ئەمە بە شێوەیەکی گشتی وەکو ئەبینین زۆر زۆر بە قوەتە و لە هەمان کات زۆر ئاسانە بۆ بەکارهێنان و هەموو شتەکان بە دڵی خۆمان دەتوانین دەستکاری بکەین. مەسروفاتمان هەیە لەمێ ئەگەر تۆ ڕۆژانە مەسروفاتت هەبێت خواردنە بۆ بۆ نمونە با بڵێین شاگردەکان چوزانم ئیشی دوکانە شتی دوکانە دوکان هەر شتێکی پێویست بێت تۆ لەمێ توانین داخڵی کەی بۆ ئەوەی سەری مانگ بزانین چەندێک مەسروفت کردووە. وەسلی فرۆشتن ئەو وەسڵانەی کە ئێمە فرۆشتومانە باشە هەمووی توانین لەمێ سێرکەینەوە. ئاماری فرۆشتن لەمێ ئەو شتانەی کە فرۆشتومانە ئەم شاگردە وام بڵێن ئەم cashier ە چەنە شتیک فرۆشتووە و کۆی پارەی فرۆشراو 375,000 کۆی خواردنی فرۆشراو 70 دانە خواردنمان فرۆشتووە دا شکاندن سفرمان کردووە کۆی پارەی وەرگیراو ئەوەنەمان وەرگرتووە. تەواوی تر دەتوانی بەپێی کات بەپێی بەروار چوزانم بەپێی هەموو شتێک دەتوانیت تۆ هینی بۆ بکەی دەتوانیت گەڕانی بۆ بکەی لە هەمان کاتە دەتوانی پیشاندانی بۆ بکەی ئەو کاڵانەی کە فرۆشتومانیان با بڵێن ئەو خواردنانەی کە فرۆشتومانە. بەکارهێنەرەکانمان هەیە بەکارهێنەر cashier ەکان بڵێن دەتوانی خۆت بەڕێوبەر دەتوانیت ئەم هەموو شتانە ببینیت بەڵام بۆ نمونە کەسێک کارمەند بێت گەر کەسێکی کارمەند جیا بکەین دەتوانین دەسەڵاتەکانی سنووردار بکەین سەیری ئاماری فرۆشتن نەکات بۆ ئەوەی بۆ نەبزانێت چەندێک خێرت کردووە یان سەیری وەسڵە فرۆشتراوەکان نەکات تەنها دەسەڵاتی ئەوەی هەبێت شت بفرۆشێ یانەکو دەستکاری نەتوانێت دەستکاری جۆری خواردن و سعری خواردنەکە بکا ئەمە دەسەڵاتەکانە لەمێ دەتوانیت بۆ شێوە دەسەڵاتەکانیان سنووردار بکەین. هەروەها چیمان هەیە؟ database مان هەیە کە لەمێ ئەگەر ویستمان بۆ نمونە backup ێک لە database ەکەمان وەرگین بۆ ئەوەی داتاکانمان لە ناو نەچێت. لەمێ ڕێکخستنی printer مان هەیە بۆ نمونە ئەگەر تۆ پێشکەوت بۆ نەبا بڵێن چێشخانەکەت ڕێستورانتەکەت پێشکەوتووە بۆ نە سێ جۆر خواردنت هەیە باشە و مەتبەخەکان جیاوازە بۆ نمونە دەتوانی تۆ بۆ نە مەتبەخی بۆ نە با بڵێن ئەو شوێنەی کە خواردەمەنی تیا دروست دەکرێت با بڵێن شلەمەنیەکان لە شوێنێکە تۆ printer ێکی بۆ دانەی بۆ شوێنە ئەوانەی کە بۆ نمونە مەشویاتی تیا دروست دەکرێت لە شوێنێکی ترە تۆ printer ێکی بۆ دانی لەو شوێنە. کەواتە چیەکات کاتێک تۆ داوای خوارد خواردەمەنی ئەکەی ڕێک ئەو وەسڵە دەڕوات بۆ چی دەڕوات بۆ بەشی خواردەمەنی کاتێک داوای بۆنە مەشویات ئەکەی ئەو وەسڵە دەڕوات بۆ بەشی مەشویات ئیتر پێویست ناکە بە دەنگ و بە هاوار و ئەو شتانە پێیان بڵێ ڕێک لە لای کەسەکە خۆی یان بڵێن لای شێفەکە دەرئەچێ. بەشی ڕێکخستنمانیش هەیە دەمێت دەتوانین ڕێکخستنی بۆ ڕێستۆرانتەکەت بکەی ناوی ڕێستۆرانتەکەت ئەوانەی کە لەسەر وەسڵەکە دەرەکەوێت لەگەڵ ژمارە مۆبایل و ئەوانە. نرخی دۆلار دەتوانی نرخی دۆلاری ئەمڕۆ بگۆڕیت ئەگەر بۆ نەویستت بە دۆلاریش پێت بڵێ. ڕێکخستنی سێرڤەر ئەم ڕێکخستنی سێرڤەرە چییە؟ ئەگەر تۆ ویستت بۆ نمونە لەگەڵ لەسەر iPad بۆ نە ئەو کاپتنەی کە لە ناو ساڵەکەیە لەسەر iPad ی ویندۆز تەبعەن iPad ێکی ویندۆزمان هەیە لەسەر ئەوانە ئەم بەرنامەی بۆ install دەکەین و دەتوانێت هەر لەسەر ئەوە ئیشی پێ بکات هەر با بڵێین کاپتنەکە لە ڕێگەی iPad ەکەوە خواردنەکان داوا بکات با بڵێن هەر دەتوانێت لەو لە شوێنی خۆی خواردنەکان داوا بکات و ئۆتۆماتیکی کە کاپتنەکە با بڵێن خواردنەکانی داوا کرد بێ ئەوەی بێت بۆ لای cashier ەکە وەستەکان دەڕوات بۆ مەتبەخ یان دەڕوات بۆ لای شێفەکە. ئەمە وەکو باسکردنێکی گشتی بەرنامەکە ئەمە هەموو بەرنامەکەیە تەبعەن بەرنامێکی تەواو متەکامیلە هیچ کێشەیەکی نییە لە هیچ ڕوویەکەوە و شوێن زۆریش هەیە تقریبا زیاد لە 10 شوێن بۆ 15 شوێن ئیشان بەم سیستەمە دەکەن هیچ کێشیانیش نییە لەگەڵی. خواتان لەگەڵ تاوەکو ڤیدیۆیەکی دیکە. تەبعەن وەکو ئەو وتمان ئەم سیستەمە source code یشی بەردەستە بۆ فرۆشتن لەگەڵ setup یشە. ئێمە لە خزمەتتانین.